پتەو دەکەن و سەرقاڵی تم تۆڵکردنی شوێنەکانیانن دوای ئەوی پنتایەکی فراوانیان لە چنگجی دا ئاش پا کردەوە دڵنیایش دەدەنا کە سوووکاری سربەرزی شەدان و تەواوی هاوڵاتیانی شاری کرکوک بەوەی قارەمانەنە بەرگری لە نیشتیمان دەکەن و قوربانی لەپێنا و تێکشکانی ئەو تاقمە تیرۆستیا دەدەن. دوای ئەوەی بەرەربیانی یازیی ئەم مانگا لە داستانێکی دیکەی کەم وێنەدا، هێزەکانی پێشمرگا ئۆپرااسێنەچان لە سووری گوندەکانی قەزای دا قووقی س بە پارێزگای کەرکوک ئەنجام داوتوانیان ژماارەیە گوند و ناوچەی استراتیش ت تاکمیی تیرۆسیدا عش پاک بکەنەوە فەرماندەی هێزەکانی پشتیوانی دوو ژمارەیەکی دیکە لە فماندەکانی هێزەکانی پێشمرگا ڕای دەگەێنن لە ئێستادا بەپی پلانی سەربازی سەرقاڵی سنگەرسازی و جێ پێقایمکردنی. هێزەکان یانە تا هەموو لەسەنگەرەکانان و خەرشی پاکننەوەی مانطقەکەین و سەنگری پێژماارگە سەنگارێکی باش لێ ئەدەین و خەریشی پتەوکردنی ناوچەکەین و بۆی خەکی ناوچەکەش دڵیا بکەینەوە کە ئەم ئۆپاسسیۆ نەکراوە و بە ئاسانی نەکراوە شوێنەکان جاریشکە چۆڵ بکرێتەوە یان دا عژیان هەر کەسێکیکە بوێت شوێنانە داگیر بکاتەوە ئەمە شتشی مەحاڵ پێشمەکەەکانمان لەخوا بە زیادێ بە ورەیەکی بەرزەوە زۆر بە توانە پارێزگاری لە شوۆنەهزارکرراەکانەکەن و هاو کارێکی تەوامان کردووە لەگەڵ ئەو ماڵ و ئایلانی کە بە دە بەەەری گەڕانەت تۆ ناو سنووری هێزی پێشمەگە و خۆحالی خوان دەل بڕووەەکە نجاتیان بۆ لەدەست ئەو درەندەتییرردستانە وەکو هێزی پێشمگەی کوردستان بۆ هەموو دنیا ما سەرمان کە ئەتوانین لە هەر شوێنەشی ئەم وڵاتە ئەم کوردستانە بەتایبەتی بەرەنگاری داعشب بینەوە دیارە بەرەنگار بوونەوەی داعژ لەلایەن ئمەۆ تەنها بۆ ڕزگارکردنی ئەم خاکە نیە بەڵکو جەجی کە ئەتوانن بڵێم ئێمە لە جاتی هەووجییهان ئەم جنگاکەین. خستن لەرسنووری لیواای نویە دێرەدا دەمێنینەوە تا ئەو کتە کە پێویست بێ. دیاررە ساریش دیین و خۆمان قایم دەکەین تا زارشتر بەرنمەیتر بۆ شوێنیشتر وەزار دیخۆت دەسەرەوەی خۆمان ئەمرمان پێدەکرێت ئێمە پێشمەرگگە ئامادەین هەر کاتێک هەر شوێنێک پێما بەزپێرن زۆر بە دڵنیای و چینە ئەو شوێنە وکو پێشتتری اسپاتی هزی پێمرگەکە بوو. ژمارێک لە فەرماندە و پێشمەرگش دڵنیای دەدەنە کە سوووکاری سربەزی شەیددان و تەواوی هاوڵاتیانی شاری کەکوک و ڕای دەگەێنن ئەوان بە گیان و ڕۆخی خۆیان بەرگری لە خاک و نیشتتیبان دەکەن و قربانی لەپێنا و تێکشکاندنی ئەو تاقمەتیی روستیا دەدەن ئێمە وەکو پێ مەگەیەکی خۆبەخش ئامادەین هەرچەندێک لەسەر خاکی کوردستانە منەتی تانیا ئێمە ئامادەین خۆمان بەکور دەین. ئێمە ئامادەین لە هەر شوێنێکی ئەم کوردستانە پێویسی ئێمە بێ و دڵنیایی بە خەڵکی هەموو کوردستان و کەرکووکە دێنەوە ئێمە لێرە بسست خاکی کوردستان بە دژمنان بە جێایی لێرەوە خەکی داقوق و کەرکک و دەروەرری دڵنیا دەکەینەوە عتاکو و تا داگوڵۆبیی خوێنمان شەڕ دەکەین لەپێننا و ئەموڵاتەدا و ئەموڵاتە پارێزی تا پێشمەرگک لێرە بێ خەڵکی کوردستان بە ئارامی بخێەوەوی دەست لە سەرسەری دابنا هیچ شتێک نەماوە ئەژ لە شکاندنا ئەوە دوێنێ بە چای خۆتان دەبیین لە دوێنەوە عربەکان لەسێر دەشی دا عژڕ دەکەن. دێن بۆ سنووری زێردە سڵاتی پێشممەرگن، هەتا دوبەت لۆپی خێنمان ئەجنگین و ئامادەمان تیا بەه شێوەیەسەنگەرەکانمە چۆڵ نەکەین بۆ دژمنی خفرۆشت. خەڵکی داخو دنگیاکەینەوە جارریتر دییرۆستانی داشت ناتوان بێنەوە سنوورەکە تا ئێمە مابین لەم سنوورەدا تێکۆشان و گیانفیداییەکانی هێزەکانی پێشمەرگ لەپێننا و ڕاودونان و نەهێشتنی مەترسی بۆ سەر هەرێمی کوردستان و کەرکک و کەرکوچەکان بەردەوام و بۆ هۆیشەوە تا دێت ڕوبەر و الأعمار كان قزون مكان أوطاق متورستياع لنا ماندا هردي عادل كناضي اسماني كركوك حوطيني قصيدة